السلام علیکم ورحمة اللە وبرکاته سەلام و ڕەحمەتی خوای پەروەردگار لە هەموو لایەک بیت زۆر خۆشحاڵم ئەمڕۆ لە خزمەتی بەشێک لە برایان و خوشکانی ئەم دەڤەرەی خەلیفانەین ئەم ناوچە و دەڤەرە وەکو ناوچەکانی دیکەی کوردستان خوای پەروەردگار ژینگە و سروشت و ئاو و خاکێکی زۆر جوانی پێبەخشیوە سوپاس بۆ خوا ئەوەشمان بینیوە و بە شاهێدی خەڵکی کوردستان و خەڵکی دەرەوەش کە سەردانی ئەو ناوچە و مەنتیقانەنە ڕەنجی داوەتەوە لە خەڵکەکەشی لە دانیشتووەکانیشی یاڕەبی ئەو شاهێدیە پیرۆز بی لە ئێوە کە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم مرۆڤی باوەڕدار ئەو مرۆڤانەنە کە هەمیشە مایەی سەرنج ڕاکێشانی خەڵکی بەرامبەرن سوود و کەلکیان بۆ خۆیان و بۆ دەوروبەریان هەیە ئەوە سیفەتی ڕاستەقینەی ئیماندارە کە پێغەمبەری خوا دەفەرمێ سەڵات و سەلامی خوا لەسەر بێ مرۆڤی ئیمانداری ڕاستەقینە کە پێغەمبەری خوا وەسفی کردووە وەکو بارانی ڕەحمەت وایە خوای پەروەردگار بەرەکەتی زیاتر بخاتە خانەوادە و ماڵ و مەجلیس و تەمەنتان ان شاء اللە. ئەوەی جێی دڵخۆشیە ئەمڕۆ ئێمە بەشدارین لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست لە موناسەبەیەکی زۆر گرینگ و پیرۆز ئەویش خزمەتی قورئانە. بەڕێزان خزمەت و شەرەفمەند بوون بە خزمەتکارانی قورئان یەکێکە لە نەعمەتە هەرە گەورەکانی قورئان بەڵکو شاهدیەکی زۆر دڵخۆشکەرمان بۆ دراوە و جێمان لێبووە لە پێغەمبەری خواوە دەفەرموێ صلی اللە علیه وسلم خیرکم من تعلم القرآن وعلمه پیرۆزتان بێ ئەو شاهیدیەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە چاکترینی مرۆڤ لەسەر گۆی زەوی ئەوانەن کە لە خزمەتی کەلامی خوای پەروەردگارن کە لە خزمەتی قورئانن بەڵێ تەمەنی جیاواز دەبینین بەوەی کە پۆلێک گەنج لە ڕەگەزی کوڕان و کچان بەشدارن لێرە ئەمڕۆ خەڵاتی شایستەیان پێدەدرێت کە خزمەتکاری قورئانن پیرۆزبایی لەوان لە ناخی دڵەوە، پیرۆزبایی هەرە مەزن و گەورەش بۆ عائیلە و خانەوادەکانیان و دایک و باوک ئەو هێزە پۆڵایینە گەورەیەی کە لە پشتی ئەو منداڵانەن. بەڕێزان هەمیشە ئێمە ئەوە دەڵێین بیرخۆمانیش دەخەینەوە کە جیلێ خزمەتی قورئان دەکا کاریگەری ئەو خانەوادە و یا ئەو سروشتە جوانەی کوردستان لە پشتیانەوەیە کە لە خەمی مانەوەی مەدرەسە و مزگەوت و قورئان بوون بۆیە داب و کەلتور و نەریتی جوانی کوردەواری لە دونیادا دەنگی داوەتەوە بە بەرەکەتی ئەوەیە کە هەمیشە لە خزمەتی قورئان بوون، هەمیشە لە خزمەتی وەرگرتنی عیلم و زانست و زانیاری بووین، بۆیە ناوبانگی خزمەتکارانی قورئان هەمیشە بە دونیادا بڵاو دەبێتەوە، نەک هەر لە دونیا بەڵکو لە ئاسمانیش، ئەوەتە پێغەمبەری خوا پێمان دەفەرموێ سەڵات و سەلامی خوای لەسەر بێ، دەنگ و باسی کەسانێک کە لە خزمەتی قورئان لە ماڵێک لە شوێنێک دادەنیشن هەمیشە فریشتە و مەلایکەتەکان لای خوای پەروەردگار بە بەرزی ناویان دەهێنن. بەڕێزان خزمەتکاری قورئان بەڕاستی فەزل و شانازیەکی زۆر گەورەیە و بزانن ئێوە بەندە تایبەتەکانی خوای پەروەردگارن کە خوای پەروەردگار ئا ئەو ڕێزەی بە ئێوە بەخشیوە خوای پەروەردگار خۆڕاگری و بەردەوامیمان پێ ببەخشێت هاوکات موناسەبەکەمان لەگەڵ موناسەبەیەکی زۆر گرینگ و پیرۆز هاوکاتە ئەویش یادی لەدایکبوونی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم قائد و ڕابەر و مامۆستا و پێشەوامان و فەخری هەموو کائینات بەڵێ جێی خۆیەتی لە دەستپێکی ئەو بابەتە ئاماژە بە یادی لەدایکبوونی پێغەمبەری خواش بکەین صلی اللە علیه وسلم کە هەمیشە پێغەمبەری خوا صلوات و سەلامی خوا لەسەر بێ زیندووە لە ناومان بە ئاکار و کردار و ڕەوشتە جوانەکانی لقد كان لكم في رسول الله أسوة حسنة خوای پەروەردگار فەرمانی بە ئێمە داوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە قائد و مامۆستا و قدوە و سەرمەشقی خۆمانی بزانین بەڕێزان نزیک بوون لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هۆکاری ڕەزامەندی خوای پەروەردگارە هۆکاری چوونە بەهەشتە پشتکردن لە ئامۆژگاریەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هۆکاری گرفت و کێشە و ناخۆشیە هۆکاری تووڕەبوون و لێڕەنجانی خوای پەروەردگارە هۆکاری گرفت و کێشەی تاکی و کەسی و خێزانی و سەرەنجام کۆمەڵگە و وڵاتیشمانە بەڕێزان هەندێک پێوەر لە نێو مرۆڤایەتی هەن بەوەی کە خەڵکانێک موعجەب بوون و خۆشەویستی و پابەند بوونیان بە کەسانێکەوە هەیە تا ئەو کاتەی دوور و نزیک دەیناسن یا هەندێک لە وەسفی شایستەی کەسەکان کراوە بەڵام بە زۆر لێ نزیک بوونی ئەو پێگەیە ئەو خۆشەویستی ئەو کەسایەتیە دادەبەزێ بەڵام خۆشەویستی پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوا لەسەر بێ تا لێی نزیک بین تا شارەزای بین خۆشەویستیەکە زیاتر دەبێت و سەربەرزی و سەروەریەکەش بۆ خۆمان دەستکەوتی زۆر گەورەتر و مەزنتری هەیە ئەوەشمان بینی لە جیلی یەکەمی سەحابە لە خزمەتی پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوا لەسەر بێ ئەو کاتەی نەیان بینی بوو نەیان ناسی بوو ڕقیان لێ بوو لێی دوور دەکەوتنەوە کۆمەڵک گومانی ناشایستە خراپویە دڵیان بەڵام ئەو کاتەی کە هاتن لێی نزیک بوون لە ئاکار و ڕەوشت و سیفاتی بەهرەمەند بوون خۆشەویستیان ڕۆژ بە ڕۆژ زیاتر و زۆرتر دەبوو تا ئەو کاتەی تامەزرۆی ئەو کاتانەیان بوو کە بە چرکەساتێکیش لە خزمەتی پێغەمبەری خوا دوور نەکەونەوە. با ئاماژە بە مەشهەدێک بکەین کە مەشهەدی پڕ لە سەروەری و و. چاولێکردن لە سەحابەکان کە چۆن خۆشەویستی پێغەمبەری خوا لە دڵیان بۆ بەرهەمی زۆر گەورەیان بەدەستهێناوە هەم لە دنیا و هەم لە دواڕۆژیش و بەشێکی بەشارەتی بەهەشتیشیان بەهۆی خۆشەویستی پێغەمبەرەکەیانەوە بوو محەممەد صلی الله علیه وسلم. لە مەجلیسێک هاوەڵانی پێغەمبەری خوا بۆمان دەگێڕنەوە کە پێغەمبەری خوا سەڵات سەلامی خوا لەسەر بێ باسی مردن دەکات کە پێویستە مرۆڤی باوەڕدان لە مردن دا نەبڕێت و بیری مردنی هەبێت لەو کاتەوە یەکێک لە هاوەڵەکان وەکو دەڵێی لا ئیرادی بەبێ هەستێکی بەبێ ئەوەی کە ببینی فرمێسک بە چاوەکانی دا دێتە خوارێ و ئاگدار دەکرێتەوە لە لای پێغەمبەری خوا و سەڵات سەلامی خوار سەر بێ ئایا معانات و خەمی پێغەمبەری خوا ئەوەندە دڵسۆز بوو کە لە هەر هەناسە و چرکە ساتێک لە خەمی سەحابەکانی بوو لەگەڵ ڕەفیقەکانی بوو لە خەمی دنیا و دواڕۆژیان بوو پەیام بۆ پێغەمبەری خوا دەینەوە ئەو هاوەڵە بێتاقەتیەکەی فرمێسکەکانی لەبارەی مردن ئی ئەوەیە بیری لە مردن کردۆتەوە بەوەی کە لە دنیا هیچ ساتێک نییە لە تۆی دوورکاتەوە ئەی پێغەمبەری خوا سەڵات سەلامی خوا لەسەر بێ تەنانەت کە بیری لە مردن کردەوە فرمێسکەکانی لەسەر ئەوە بوو بەهۆی مردن لە تۆ دادەبڕێ و پلە و مەرتەبەی تۆ بەرزە لە بەهەشت و لە قیامەت ئەوە شەکوای حاڵی خۆی بووە. پێغەمبەری خوا سەڵات و سلامی خوا لەسەر بێ ڕۆحمان بە قوربانی بی بانگی دەکات و پێی دەڵێ دڵنیابە لەوەی کە تۆ خۆشەویستی کەسێک لە دڵت بی حەشرت و سەرنجامت لەگەڵ ئەوە هەست بە دڵخۆشیەکی زۆر تایبەتتر و جیاوازتر دەکا و زۆرێک لە مەشهەدەکانی دیکە بەڕێزان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هاوەڵانی لە خۆی نزیک دەکردەوە لەگەڵیان بوو تەنانەت زۆرێک لە مەشهەدە دیار و بەرچاوەکان ئەهلی سوفە کە ڕێژەیەک لە سەحابەکان بوون بێلانە بوون بێ وەزع و حاڵ بوون هەمیشە لە خزمەتی پێغەمبەری خوا لە بینینی لە شەیداییان لە تۆقە و مسافەحەیان لە شەکوای حاڵی خۆیان پێغەمبەری خوا گوێی لێ دەگرتن و پێغەمبەری خوا سەڵات سەلامی خوا لەسەر بێ ڕاسپاردەی دەکردن کە چۆن بەزەیی بن چۆن کەسێک بن جێدەستیان دیار بی و بالفعل ئەوانە بێلانە و حاڵ بوون بێ شوێن و جێگا بوون بێ مەئوا بوون ناوبانگ و دەنگ و سەدایان نەبوو بەڵام سوپاس بۆ خوا کە لە پێغەمبەری خواوە سەڵات و سەلامی خوا لەسەر بێ بەهرەمەند بوون، بوونە قائید، بوونە سەرکردە، بوونە ئەوەی کە میللەتانی چەوساوە ڕزگار کەن، بوونە هۆی ئەوەی کە چەندین کەس پەروەردە بکەن. جا ئەمڕۆ ئێمە دڵخۆشین لە موناسەبایەکی ئاوا کە دەبینین خەڵکانێک لە ڕوخسار و سیمایاندا سەرەتای تەمەنیانە بەڵام لە ئێستایاندا پەروەردەی قورئانیان پێوە دیارە و دەستخۆشی دیسان دەڵێم بۆ دایک و باوکان کە لە ئێستاڕا خەمخۆری و پەرۆشی ئەوەیان هەیە منداڵەکان ببنە حافیزی قورئان، ببنە لەبەرکاری قورئان، ببنە خزمەتکاری قورئان، بۆیەش ئەو تاجە زێڕینە لە بەهەشت بەو دایک و باوکە دەدرێ کە لە خزمەتی منداڵەکەی بووە بۆ خزمەتی قورئان بۆ کەسێکی بەسوود و کاریگەر بۆ خۆشویستنی خاک و وڵات و نیشتیمان هەموو ئەوانەی کە گرفت و کێشەن لەناو ئەو وڵاتەی ئێمە کەمی خۆشەویستی خاک گرفت و کێشە بوونی کۆمەڵێک نەهامەتی ئەوەیە کە لە سەرچاوە دەستور و مەنهەجەکەمان دوورین کە قورئانە ئەوەیە پەروەردەیەکی وامان فەرامۆش کردووە کە پێویستە لە ژیانی ڕۆژانەماندا بەرجەستە بکرێت. بەڕێزان ئەمڕۆ لە بەشێکی قسەکانمان ئینشاڵا پەیامێکی تایبەتمان دەبی کە ڕۆڵی خزمەتکارانی قورئان ئیشی کردارییە هەر تەنها کات بەڕێبردن نییە هەر تەنها لە چەند قۆناغێک بۆ چەند کاتێک موناسەباتێک هەیە کار و فرسەتێک هەیە قۆناغێکی خوێندن هەیە وەزائیفێکی دنیایی هەیە تا ئەو کاتە پابندی تا کارمەندی لەگەڵ ئەو کۆمپانیایە تا ئەو کاتە پابندی بەو ڕێنماییانە تا لەگەڵ ئەو ستافەی تا لەگەڵ ئەو شوێنەی بەڵام ڕێنمایەکانی قورئان، بەڵام ئامۆژگاریەکانی قورئان، بەڵام ئەو دینەمان کە مایەی شەرەفمەندی و سەربەرزی دونیا و دواڕۆژە بۆ هەموو قۆناغەکانی تەمەنمانە، بۆ هەموو کات و ساتی ژیانمانە. بەڕێزان ئەوانەی لە خزمەتی قورئان قوتابین، ئەوانەی لە خزمەتی قورئان موسڵمانێکی پابەندن، دڵنیابن هەم لە سات و کاتی ژیانی کەسییاندا، هەم لە ژیانی خانەوادەییاندا، هەم لە ژیانی بەڕێوەبردنی وڵات و کۆمەڵگە و بنەماڵە و عەشیرەتەکانیشیاندا کەسێکی بە بەهرەمەندن، کەسێکی بە بەرهەمن، کەسێکی بە بەرەکەتن و کەسێکی سەرکەوتوون، خوای پەروەردگار ئەو بەرەکەتە و ئەو سەربەرزییە بخاتەوە ژیانی تاکیمان و ژیانی خێزانیمان و دواتریش وڵات و نیشتیمانمان ان شاء اللە. ئازیزان زۆرێک لە معاناتی میللەتان و نەتەوەکان و کەسایەتی و کەسەکان کاتێک کە بە گرفت و ناخۆشیدا دەڕوا لە هەر شێوازێک دیسان دەڵێم هۆکاری دووریانە لە قورئان خۆڕاگریشیان هۆکاری نزیکیانە لە قورئان ئەو معاناتانەی ئەمڕۆ لە وڵاتانی ئیسلامی بە شێوازێکی گشتی هەیە و ئەو ناحەقی و زوڵم و نادادپەروەری بەرامبەر بە خەڵکی غەززە بە تایبەتتر دەکرێ هەموومان پێی نیگەرانین هەموومان لە لە خەم و ناخۆشیەکی زۆر گەورەداین و لە دڵدا دوعا دەکەین خوای پەروەردگار پشتیوانیان بی و ئێمەش ئەوەی پێمان بکرێ هاوکاریان بین بەڵام لێرە جێی ئاماژەیە چ شتێک وای کردووە کە ئەم میللەتە، ئەم گەلە ئاوا بە خۆڕاگری بمینێتەوە و ئەو هەموو معانات و ئەشکەنجە و ئازار و ئێشە قورسەی لەسەریانە، هەمیشە دڵێکی میهرەبان، هەمیشە هیمەتێکی بەرز، هەمیشە ڕوویەکی گەش، هەمیشە هیچ گرفتێک وەکو بڵێی لە ناویان نەبی و کاتێک کە لە نزیکەوە گوێمان لە قسەی هەر یەکێک لەوانەیە یا دوور و نزیک دەیانبینین، سبحان اللە ئیمانێکی بەهێز، ئیرادەیەکی بەهێز، خۆڕاگرییەکی بەهێز، بەڕێزان هەمووی بەرەکەتی قورئانە. من پێم خۆشە هاوکات لەگەڵ ئەو موناسەبەی قورئانە چەند نموونەیەک لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست باس بکەم کە لە نزیکەوە گوێبیستیان بووین بڕواتان هەبی بەرەکەتی قورئانە لێیان. کەسێکم بینی لە نزیکەوە گوتی چەند مانگێک بەر لەوەی ئەو شەڕە ناچارکەرەی کە بە بەرۆکی ئەوانیان پێگرت، گوتی خوای گەورە ئاسانی کرد سەردانی غەززەمان کرد بە شێوازێکی گشتی، بڕواتان هەبی لە هەموو گەڕەک و شوێنەکان دەیگۆ بۆنی قورئان دەهات، حەلەقاتەکانی قورئانیان و موناسەبەکانی قورئانیان و لە باوەش گرتنی قورئانیان و تەتبیق کردنی ژیانی کرداری قورئانیان لێ دەبیندرا. تەنانەت گوتی سەردانی بنکەیەکی قورئانمان کرد کە بەشێک لە برایان و خوشکان بە خۆبەخشانە هاوکاری ئەو مامۆستا و برا و گەنجانە خوای گەورە لێیان قەبوڵ کا. گوتی، زۆر بە دڵخۆشی و بە حەماسەتەوە لە خزمەتی قورئان بوون و لەو سەرەوە چەند گەنجێکمان دەبینی زیاد لە ئەندازە جوهد و کۆششی خۆیان سەرف دەکرد بۆ ئەوەی زووتر قورئان لەبەر کەن. دەڵێ ئێمەش چووین و پرسیارمان لێ کردن گوتمان باشە دەبینین ئێوە حەریسن لە لەبەرکردنی قورئان بەڵام زیاد لە ئەندازە خۆتان ماندوو دەکەن ئەو ماندووبوونەی دەوێ ئەی ئەو بەشارەتە پێغەمبەری خواتان گوێ لێ نەبووە کە دەفەرمێ کەسێک لە دڵدا مەبەستی لەبەرکردنی قورئان بی خوای پەروەردگار ئیلا ئەو ئامانجەی بۆ تحقیق دەکا بۆ جێبەجێ دەکا دەڵێ ئاوا گەنجەکان سەرەتای تەمەنیشیان بوو وتیان بەڵێ بەڵێ ئێمە قەناعەتی تەواومان هەیە کە ئێستا قوتابی قورئانین و خوای پەروەردگار دەمانکاتە لەبەرکاری قورئان بەڵام ئێوە نازانن دوژمنەکەی ئێمە چەندە حاقیدە چەندە دڵڕەقە دەستی سوورە بە ڕشتنی خوێنی ناحەقی ئێمە خاک و وڵاتی ئێمەی داگیر کردووە دەڵێ ئێمەش قسەکانمان پێ برین گوتمان بوەستە بوەستە ئێمە باسی قورئان دەکەین ئێوە باسی چی دەکەن گوتیان ئاخر ئێمە مەرجمان لەسەرە ئەگەر بمانەوێ خزمەتی وڵات کەین، ئەگەر بمانەوێ کارمەندێکی سەرکەوتوو بین، ئەگەر بمانەوێ لە شوێنێک وەربگیرێین، ئەگەر بمانەوێ لە ڕێزی موجاهیدانی بەرگریکار لە خاک و وڵات و نیشتیمان ناومان تۆمار بکەین، مەرجی یەکەممان ئەوەیە کە لەبەرکاری قورئان بین. لەبەر ئەوەی دەزانین کە کەسێک قورئان لە سینەی بوو، قورئان لە باوەشی بوو، خیانەت لە خاک و وڵات و نیشتیمانی ناکا. خیانەت لە لە پیشەکەی ناکا، خیانەت لە ئەوە ناکا کە ئەگەر منداڵێک بوو لە ناو چوارچێوەی خێزانەکەی منداڵێکی وەفادار و پابەند دەبی، ئەگەر لە ناوەندەکانی خوێندن بی قوتابیەک دەبی بە دڵی مامۆستایەکانی دەبی، ئەگەر مامۆستا بوو مامۆستایەک دەبی خۆشەویستی خاک و وڵات و نیشتیمانی لە دڵ دا بە پێچەوانەوە شوێنی نابیتەوە. بەڕێزتان ئێمە پێویستمان بەو جیلە قورئانیەیە ئەگەر باس لە کەمبوونەوەی خۆشەویستی بۆ خاک و وڵات و نیشتیمان دەکرێت، ئەگەر لە باس بوونی گەندەڵی دەکرێت، دەبێ حکومەت و بەرپرسە باڵاکان دەستخۆشی بکەن، هاوکاری بکەن، کارئاسانی بکەن، نەک بە بەداخەوە ئاستەنگ بێننە پێش بنکەکانی قورئان. کوا لە بنکەکانی قورئان کەسێکمان بینیبی حالەتێکی نائاسایی؟ کوا ئەو هەموو پارەی ئێستا تەرخان دەکرێت لەو وڵاتەی کە کۆمەڵێک قەیران بەرۆکی گرتووین کە تەرخان دەکرێت بۆ ئەو گەنجانەی تووشی بەکارهێنانی مادەی بێهۆشکەر و دەیەها کارەساتی گەورە کە کە بە جۆرێکی دیکە جینۆسایدی ئەو میلەتەمان دەکرێ کوا بیستومانە گەنجێک لە قوتابیەکانی بنکەکانی قورئان بی بەڕاستی ئەوانە سامانی گەورەن دەبێ وڵات بەرپرسان و کەسایەتیەکان و حیزبەکان بە جیاوازی بە هەر جۆرە ئایدیایەکیان هەبی دەستخۆشی لەو بنکانەی قورئان بکەن بە شوێنی پەروەردەی تەندروستی بزانن و ئەگەر ئەوانیش بیانەوێ کەسانێک لە ناو موئەسەسەکانی خۆیان هەبی با بێن بە دوای ئەو کەسانەدا بگەڕێن کە دەرچووی بنکەکانی قورئانن بۆ ئەوەی لە کارەکانی خۆیاندا سەرکەوتوو بن. بەڕێزان ئێستا لە وڵاتانی جیهان گۆڕانکاری زۆر خێرا بەڕێوەن. وڵاتانێک کە تا سەر ئێسقان سیستەمی وڵاتیان پێچەوانەی قورئانە، بەڵام بە دوای کەسانێکدا دەگەڕێن بۆ بەڕێوەچوونی شارەوانی وڵاتەکانیان، بۆ پێدانی پلە و مەنسەبی گشتی، بە دوای کەسانێکدا دەگەڕێن کە خاوەن عەقیدە و ئایدایەکی ڕێک و ڕاستەقینەی ئیسلامەتی و موسڵمانەتی بی. بەداخەوە لەناو میللەتی موسڵمانی ئێمە تازە بە تازە موحارەبەی ئەوە بکرێ کابرا ئیلتیزاماتی هەیە و یا ئەهلی قورئانە ئەوە بەکەلک نایە و دووری بخەینەوە بەخوا زەرەر دەکەین لەو کانزایە گەورەی داهاتووی نیشتیمانمان ئێمە پەراوێزی خەڵکانێک کەین کە قورئان لە سینەیان هەبێت. ئەوە چەند ئاماژەیەک بوو من لە خزمەتی جەنابتان دیسان دەڵێم با چاو بەوەدا بگێرینەوە هەر جۆرە دڵسۆزییەک بۆ خاک و وڵات و نیشتیمان بۆ مستەقبەلی داهاتووی ئەو وڵاتەمان ببینین کە دەیەها دوژمن بەرۆکی گرتووین ڕووبەڕوومان بوونەوە با لە ڕێی پەروەردەیەکی تەندروست با لە ڕێی خزمەتی قورئان با لە ڕێی پێشکەشکردنی پەروەردەیەکی شایستە بۆ گەنجانمان و بۆ خانەوادەکانمان. ڕووی قسەکانم تایبەتتر لەگەڵ دایک و باوکان و سەرپەرشتیارانە بەڕێزان ئێوەش بە جۆرێکی دیکە وەکو باسم کرد با گوێگرتنمان تەنانەت لەو قسانەمان جیاواز بیت تۆ لە خزمەتی قورئانی تۆ منداڵەکەت ئاراستەی مەدرەسەیەکی قورئان کردیە تەنها ڕۆڵی گەیاندنی منداڵەکان مەبینە تەنها ڕۆڵی ئەوە مەبینە کە دوور بە دوور تەماشاکارێک بی، بەڵێ هەر کەسە پێگە و زروفێکی تایبەتی خۆی هەیە، بەڵام وەرە لە نزیکەوە تۆ ئەو فەزڵ و شانازییە بۆ خۆت بەدەست بێنە، ڕەزامەندی خوای پەروەردگاری لەگەڵە، سەربەرزی دونیا و قیامەتی لەگەڵە، تۆ لە نزیکەوە لەگەڵ مامۆستاکان نزیک بە، لەگەڵ ئیدارەکە نزیک بە، بە دەیەها موعاناتیان هەیە، بە دەیەها گرفتیان هەیە، تۆ بە تەئکید هەموومان قەرزاری ئەوانەین کە منداڵەکانمان بۆ پەروەردە دەکەن، بەڵام لەوسەر کۆمەڵێک تەکلیف و ئەرکت لەسەر شان قورس دەکا، بەڕێزان بڕۆ ئەو دایک و باوکانە ببینە کە گرفتارن بەدەستی کێشەی منداڵەکانیان بەهۆی ئەوەی کە ناپابەند بووە، بەهۆی ئەوەی کە ڕەفیقی خراپی هەبووە کێشە و موشکیلەی بۆ ناوەتەوە، دەیەها کارەسات، دەیەها پارەی قورسی قەرز کردووە، مەبلەغی زۆر گەورە تاکو ئەو گرفتە چارەسەر بکا کە بە منداڵەکەی تووشی ئەو گرفتە بووە، بۆیە بە کەمی مەزانە ئەو قەرزە لە خوا داوا بکە کە ئەگەر تێچوو کولفەیەکیش وەربگریت، بەشێک لە بژێوی ژیانی ڕۆژانەی خۆت بگریەوە و بیخەیە خزمەتی ئەو گەنجانە و ئەو ئیدارەیە تاکو ئەو منداڵە تاکو ئەو خانەوادەت لەبەریەک هەڵنەوەشێ تاکو کەسایەتیەکی کاریگەری هەبیت. دیسان دەڵێم. کاتێک کە منداڵەکەت قوتابی قورئانە دەبێ ڕەنگدانەوەی تەواوی هەبی، وەرە وردەکاری، بەڵێ لەبەرکردنی قورئان نیعمەت و موعجیزەی خوای پەروەردگاری لەگەڵە، بەڵام دەبێ سیفاتی قوتابی قورئانیشی پێ بگەیەنین. وە دیسان من دیسان دەڵێم ئێوە دایک و باوک و سەرپەرشتیاری جیاواز و تایبەتن کە هاتن لە موناسەبەیەک و لەگەڵ منداڵەکانتان، بەڵام هەمیشە ئێمە تەرکیز و کۆبیرمان لەسەر ئەوەیە ئەگەر وەزع و داهاتێکی باشمان لەبەردەست بوو پێمان خۆشە منداڵەکانمان ببەینە قوتابخانەیەکی تایبەت، پێمان خۆشە منداڵەکانمان جیاواز بن، بەهرەمەند بن بە جۆرێک لە جۆرەکان. هەموومان قسەمان لەسەر ئەوەیە و یەکدەنگین، قوتابخانەی تایبەت، زانکۆی تایبەت، کۆلێژی تایبەت، بنکەیەکی تایبەت، سوپاس بۆ خوا نوری حیکمە یەکێکە لەو بنکانەی کە زۆر جیاواز و دەگمەن و تایبەتە سوپاس بۆ خوا لە پەروەردەکردنی گەنجان و سیستەمێکی تایبەتیان هەیە، مەنهەجێکی تایبەتیان هەیە، الحمدللە بە شێوازێکی زۆر و بە هەموو کەسێکیان قبوڵ نییە کە مامۆستا بێت لە بنکەکانیان و قوتابییەکانیش بە شێوازێکی گشتی. مەبەستم یەک تەرکیزە لێرە لەگەڵ برای خۆتان بن. بەڵێ کە تۆ پێت خۆشە منداڵەکەت نمونەیی و تایبەت بی و شوێنەکەی تایبەت بی دەی بەڕێزان خۆشت دایکێکی نمونەیی و تایبەت بە خۆشت باوکێکی نمونەیی و تایبەت بە لە کەسایەتی کرداری خۆت و لە پەیامی تایبەتی کرداری خۆت ئەوە بەڕاستی خاڵێکی زۆر گرینگە بەرپرسیاری تایبەتی تێدا هەیە و دەگوترێت باشترین شێوازی پەروەردەی کاریگەر ئەوەیە تۆ بە کرداری پەروەردەکارێکی تایبەت و کاریگەر بیت. بەڕێزان من دیسان دەڵێم زۆر بە کورتی ناچمە ناو وردەکاری بابەتەکان چەند نمونەیەکی ئاسان بخەمەوە بەردەستی ئێوە کە بکرێ بە ئاسانی جێبەجێ بی. کەسێک لە خانەوادەکەیدا قوتابی قورئان بی دەبێ ڕێز و پێگە و کەسایەتیەکی بۆ دروست کەی بڵێی کوڕەکەم کچەکەم تۆ قوتابی قورئانی کە هاتیەوە پێویستە ئێمە لەبەرت هەڵستین پێشوازیەکی شایستەت لێ بکەین کوا ئەو پەیامانەی لە خزمەتی قورئان وەردگرتە دەی بە ئێمەش بیگەیەنە تۆ نوێنەری سەنتەرەکەتی، نوێنەری بنکەکەتی، نوێنەری مامۆستایەکانتی، کوا لە مامۆستایەکەوە ئەو میهرەبانیەی فێری بووی، ئەو ڕێزەی فێری بووی، ئەو ڕووخۆشیەی فێری بووی، ئەو ئامۆژگاری و ئیلتیزاماتانەی فێری بووی، ئەو پابەندیەت بە نوێژە سوننەتەکان، بە نوێژە جەماعەتەکان، لە ماڵ منداڵەکەت کە قوتابی قورئانە پێش نوێژی پێ بکە. ئەگەر فریای مزگەوتی نوێژی جەماعەتیش نەکەوتی کوڕێکە یا کچێکە پێشی بخە پێش نوێژی جەماعەتی پێ بکە لە ماڵەکەی زیکر و ویردەکانی لە ماڵدا بە کرداری ببینە بەڵێ بەڕێزان بەشارەتی زۆر لە خوێندنی زیکر و ویردەکان هەیە بەشێک لە ماڵەکان گرفت و ناخۆشی و جەنجەجاڵی و هەندێک جار ناخۆشی لە بەشێک لە ماڵەکان هەیە هەندێک قەناعەتی وایە کە جۆرێک چاو و زار و زمان و تێدا هەیە وەرە سەیرکەن بەڕێزان فەرمایشتەکانی پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوار سەر بێ زیکر و ویردەکان قەڵای پۆڵایینن گرفت و کێشەکان تەنانەت چاو و زار و زمانیشت لێ دوور دەخاتەوە. دەی گرنگە ئەوە بە کرداری لە منداڵەکەی خۆت ڕابهێنی. دەرد و ئێش و ئازارێک لە جەستەت هەبوو، قورئان شیفایە وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین. بانگی ئەو منداڵەت بکە کە خزمەتکاری قورئانە. کوڕە شیرینەکەم، کچە شیرینەکەم قەناعەتی تەواومان هەیە و کەلامی خوای پەروەردگارە و قەناعەتی تەواویشم هەیە کاتێک تۆ دێی ئایەتێکی قورئان بە نیەتی شیفا لەسەر ئازارێک لە جەستەی دایکت، باوکت، برا و خوشەکەت دەبینی وەرە ئەو قەناعەتەی بۆ دروست کە بە تەئکید قورئان شیفایە بەڵام ئەو مندارە وا لێ بکە بە شێوازێک تەعامولی لەگەڵ بکەی کە بەڕاستی پەیامی قورئان بگەیەنیت پەیامی قورئان سارێ سارێژکەرە و شیفاهێنەرە دەی تۆش ئەو زەمینەسازیە دروست کە بۆی ئەو منداڵەت لە ئێستارا پێگە و کەسایەتیەکی جیاواز و تایبەتمەندری هەبیت بەشارەتەکان زۆرن بەڕێزان بەڵام سەیرکەن ئەو بەرەکەتەی لەگەڵ خوێندنی زیکر و نزای دوای دەستنوێژگرتن هەموومان گوێمان لێ بووە کە نوێژ بەبێ دەستنوێژ دروست نییە و لەگەڵ هەر دەستنوێژێک تۆ دەروازەکانی بەهەشت بەسەر تۆدا دەکرێتەوە. بەڕاستی بەشارەتێکی دڵخۆشکەرە فەرمایشتەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ هەر باوەڕدارێک لە دوای دەستنوێژگرتنێکی ڕێک و دروست زیکر و نزای دوای دەستنوێژی خوێند فتحت له ابواب الجنة الثمانية اللە لەو بەشارەتە دڵخۆشکەرەی بەڵێ لەگەڵ دەستنوێژگرتنێک زیکری دوای دەستنوێژ کە زۆر ئاسانە لەبەرکردنی بە قەناعەتەوە بیخوێنی و هەشت دەرگای بەهەشت بۆ تۆ کراوە بی دەی بەڕاستی ئەوە پەیامێکی زۆر دڵخۆشکەرە بەوەی مزداقیەتی فەرمایشتەکەی دیکەی پێغەمبەری خوایە سەڵات و سەلامی خوا دەفەرمێ هەمووتان دەڕۆنە بەهەشت بە دڵخۆشیەوە سەحابەکان فەرموویان هەموومان ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی هەمووتان دەڕۆن ئیلا کەسێک کە نەیەوێ. بەڕێزان بەهەشتەکەی خوای پەروەردگار ئاسانە بۆ کەسێک کە بیەوێ، بۆ کەسێک کە پابەند بێ بە ڕێنما و ئامۆژگاریەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. یەک دوو نمونەی کرداری لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست ئاماژە دەکەم بەوەی کە ئەو ماڵانەمان کە ببنە بەشێک لە بەهەشتەکانی خوای پەروەردگار چ جۆرە کارێکی ئاسانە بیکەین تاکو نمونەیەکی کرداری لە ماڵەکانمان ببیندرێ ان شاء اللە. دایکێک کە لە خەمی پەروەردەی منداڵەکانی بوو هاوشێوەی ئەو دایکە سەربڵندانەی وەکو ئێوە بە هەمان شێوە کە باوک و دایک سەرپەرشتیارانی ماڵ لەگەڵ یەکتر لە خەم و مشۆری پلانی بەرنامەی جوان بوون و متابعەی هەنگاوەکانی منداڵەکانیان کرد نەک بە وردەکەری لەگەڵ هەموو شتێک بەڵکو بە ئامادە پێشنیار بۆ کراو و منداڵان بە شێوازێکی گشتی حەزیان لە کاری سەپاندن نییە، حەزیان لە کاری سپاردنە، حەزیان لە متمانە دروستکردنە. ئاوا ئەو دایک و باوکە لە چوارچێوەی ماڵەکەی بەو شێوازە هەنگاوەکانیان گرتبوویە بەر و متمانەیەکی تەواویان بۆ منداڵەکەیان ڕەخساندبوو و سوپاس بۆ خوا بەرهەمەکەیان بینیبوو. دەیانگوت سوێند بە خوا پێشتر کە منداڵەکەمان بەهار و هاج و عەجول و یا زۆر جار دەمانشکاندەوە، ئێستا وەکو مامۆستایەک لە ماڵ تەعامولی لەگەڵ دەکەین. شەرمی لێ دەکەین، ڕێزی لێ دەگرین و تەنانەت زۆر جاری وا هەبووە بابەتێک لەگەڵ ئێمە تووشی گرفت و دەمەقاڵێ بووین، ئەو لەگەڵ ئێمە ئاشتەوایی دروست کردووە و کۆمەڵێک بیرۆکە و سەرنجی جوان و زەمینەیەکی بۆ ئێمە ڕەخساندووە کە بە باشترین شێوە پێشوازی لە مێوانەکانمان بکەین، سەرنج و تێبینی سەفەر و گەشت و پێشوازییەکانمان ڕێکخەین. بۆیە دیسان دەڵێین، بەڵێ ناوبانگی زانکۆکان، قوتابخانەکان، بنکە و مەدرەسەکان گرینگە هەیە، بەڵام دایکی بەڕێز، باوکی ئازیز، تۆش ماڵەکەت بکە مەدرەسەیەکی شایستە، بیکە قوتابخانەیەکی تایبەت، بە تەئکید لەو ماڵەش کە تۆ ئەو گەنجەت بە متمانەوە پەروەردە کرد، بڕواتان هەبی بەرهەمەکە و بەرەکەتەکەی دەبیندرێ لە ناو خانەوادەکەی خۆت و دراوسێکانیشت ئەو شاهیدیەت بۆ دەدەن و بە هەمان شێوە لە ناوچە و مەنتیقەکەش. جا دەڵێ ئەو دایکە ڕێزدارە بەو شێوازە هات چەند ڕێنماییەکی وەرگرت لە مامۆستایەکان و لە منداڵەکان سوپاس بۆ خوا جێبەجێی کرد من نمونەیەکی زۆر سادە و کرداری لە خزمەتتان باس دەکەم دەڵێ ڕاوێژیان کرد پێشنیاریان وا کرد بۆ لە زۆربەی شوێنە گەشتیاریەکان کۆمەڵێک ڕێسپاردە هەیە کۆمەڵێک ڕێنمایی هەیە کەسێک کە دەچێتە فەرمانگەیەک هاوڵاتیانی بەڕێز تکایە پابەند بن بەم خاڵانەوە گەشتیارانی بەڕێز لە شوێنێکی گەشتیاری تکایە پابەند بن بەم ڕێنماییانەوە دەڵێ ئاوا ڕاوێژیان کرد گوتیان دەی کوڕی خۆم کچی خۆم بزانم ئێوە لە بنکەی قورئان چ ئامۆژگارییەک چ ڕەوشتێک چ سەرنجێکی گرنگتان پێ دەگوترێ با هەڵیواسین و لە ماڵی خۆمان بیکەینە قەرارێک و یاسایەک کاری لەسەر بکەین زۆر باشە دەڵێ گوتی وەڵاهی لەوێ زۆر تاکیدمان لەسەر ئەوە لێ دەکرێتەوە کە ئارامی ئەوێ بپارێزین بێدەنگی و لەسەرەخۆیی و لێمان تاکید دەکرێتەوە کە بە هیچ شێوازێک غەیبەت و باسی خەڵک نەکەین و لێمان تاکید دەکرێتەوە بەوەی کاتەکانمان بە زیکر و یادی خوای پەروەردگار بەسەر ببەین ئاوا بەو شێوازە دەڵێ بالفعل پارچە کاغەزێکیان لە ماڵ هەڵواسی، لێیان نووسی چەند ڕێسا و یاسایەکی گشتی بۆ خانەوادەکەمان، دەنگمان بەرز ناکەینەوە، غەیبەتکردن قەدەغەیە، ڕووخۆش دەبین لەگەڵ یەکتر، کات بەفیڕۆ نادەین، ڕۆژانە بەشێکی لە خزمەتی کەلامی خوای پەروەردگار دەبین، دەڵێ سوێند بە خوا ماڵەکەمان پێشتر تووڕەبوون، عادزی، دەنگ بەرزی، نامورتاحی، نائاسوودەیی، کۆمەڵێک جەنجاڵی وەکو سادەی ماڵەکانی دیکە هەبوو، بەڵام سوپاس بۆ خوا بەرهەمەکەمان بینی، پێشتر بەشێک لە. خانەوادەکان کە جەنجاڵی و ژاوەژاو هەیە حەز دەکەن کەمترینی کات لە ماڵ بن، دەڵێت سوێند بەخوا ئێستا زۆرترینی کات حەز ناکەین بڕۆینە دەر ئەوەندە ئاسوودە و ئارامی ماڵ، تەنانەت گوتی پاش ماوەیەک ئێمە درکمان پێ نەکردبوو دراوسێیەکەمان تەلەفۆنیان کرد گوتمان ئەوە بۆ تەلەفۆن دەکەن؟ گوتیان وەڵاهی وا هەست دەکەین لە ماڵ نەبن ئیشێکمان پێ دەکەن گوتیان سوێند بەخوا لە ماڵین دەڵێ ئاوا سەری یەکمان کرد سوپاس بۆ خوا کە پێشتر ژاوەژاو و دەنگەدەنگی ئێمە ماڵە دراوسێیەکانی بێزار کردبوو ئەوە ئێستا ماڵە دراوسێیەک ئیشێکی پێمانە تەلەفۆنمان بۆ دەکا وا دەزانی لە ماڵ نین بەڕێزان ئەوەیە پێغەمبەری خوا دەفەرموێ سەلات و سەلامی خوا لەسەر بێ ماڵی بڕواداران وەکو بەهەشتێکی بچووککراوەیە لەوەشەوە بەشارەتێکی دیکە دەفەرموێ کەسێک کە ماڵەکەی بە تەبایی و خۆشبەختی بینی ئەوە نیشانەی ئەوەیە کە خوای پەروەردگار ماڵێکی لە بەهەشت بۆ ئامادە کردیە پڕێتی لە تەبایی و خۆشبەختی بەڕێزان ئەو بابەتەی کە ئێستا خەڵک پێی سەرقاڵە و پێی گرفتارە و دڵتوندی و بێزاری و بێتاقەتی و و کۆمەڵێک حاڵەتی دیکەی نائاسایی بەشێکی ئەوەیە لە خزمەتی قورئان دوورین بەشێکی ئەوەیە لە ڕێنما و ئامۆژگاریەکانی پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوا لەسەر بێ کەمتەرخەمین بەڵێ گلەییمان لە سیستەم و لە دەسەڵات هەیە بەڵێ گلەییمان لە ئەم و ئەو هەیە هەر کەسە ڕۆڵی بەرپرسیارەتی دنیا و قیامەت لەسەر ئەستۆی خۆیەتی بەڵام تۆش ڕۆڵی خۆت بە کەم مەزانە برای بەڕێز دایکی بەڕێز خوشکی بەڕێز گەنجان ئێوەش بە هەمان شێوە گلەییتان لە هەڵسوکەوت و تەسەروفاتی دایکتان باوکتان مامۆستایەکتان ناوەندێکی خوێندن تۆش ڕۆڵێکی گرینگت هەیە بەو ئوسلوبە جوانەی کە لە خزمەتی قورئان بەهرەمەند بووی بەو ئوسلوبە جوانەی لە پێغەمبەری خواوە سەڵات و سەلامی خوا لەسەر بێ پێمان گەیشتووە تۆش لە شوێنی خۆتەوە تەنها ڕەخنە مەگرە تەنها گلەیی مەکە تەنها ناڕەزایی دەرمەبڕە ڕۆڵی خۆت پێگەی خۆت ئەوەتا چەندین شاهێدی مامۆستای بەتوانامان هەیە چەندین شاهێدی دایک و باوکی کاریگەرمان هەیە دەڵێ ئا ئەو منداڵەم بوویە ئەوەی کە جارێکی دیکە من پەیام و ڕێنمای یا ڕۆڵی بەرپرسیارەتی دایکایەتی و باوکایەتی خۆم ببینم جا ئەوە دیسان من بە ئێوە دەڵێم ئێستا لەگەڵ ئەو مامۆستایانەی کە لێرەن لەگەڵ ئێمە بەشدارن گەنجان و قوتابیان ڕووم لە ئێوەیە شاهێدیەکی زۆر گەورە بۆ ئێوە بڵێین هەر ئەوە نابینین کە چەند منداڵێک و گەنجێک لەگەڵ ئێمە بەشدارن بە تەئکید ئێستا لە نێو ئێوە ئێمە دەبینین دکتۆری داهاتوو دکتۆرەی داهاتوو ئەندازیاری داهاتوو مامۆستای داهاتوو بە تەئکید بەڕێوەبەرانی قورئان لە داهاتوو ئیشاڵا ئێوە سەرپەرشتیارن. دەی ئەو دکتۆرانەی ئێستا دەنگ و باسیان هەیە، ئەو بەرپرسانەی، ئەو مامۆستایانەی کە هەن لە قۆناغێکی منداڵی وەکو ئێوەدا الحمدللە هەنگاویان ناوە بەردەوام بوون، بۆیە خوای پەروەردگار ئەو ئامانجەی بۆ تەحقیق کردن. یاڕەبی نەخشە لە ئێوەش بی ان شاء اللە جیلێکی داهاتووی پڕ لە ئەزموون و تەجروبە ان شاء اللە بەڕێوە بین، داهاتووی کوردستان زۆر بە باش دەبینین ان شاء اللە. بە بەشارەتەوە ئێمە دەڵێین بەرپرسانی ناتەندروست، بەرپرسانی ناشایستە لە شوێنی خۆتان لە جیلی قورئانی مەترسن، لە ئەگە ئەگەر دڵسۆزی خاک و وڵات و نیشتیمانن جیلێک بەڕێوەیە با خزمەتیان بکەین بۆی خاک و وڵات و نیشتیمانمان بۆ بە بەرزی بهێڵنەوە سام و هەیبەتی کوردستان بە هەموو دنیا بڵاو بێتەوە ڕۆژگارێک بووە ئەم کوردستانە حوکمی بەشێکی زۆری وڵاتانی دنیای کردووە و هیچ میلەتەیەکی پاکتاو نەکردووە هیچ میلەتێکی ڕەفز نەکردووە با ئاگەدار بین خزمەتی قورئان شەڕەفمەندی و سەربەرزی دنیا و دواڕۆژی تێدایە. بەشی کۆتایی قسەکانم کورت دەکەمەوە لەوەی کە بەڕێزان لە خزمەتی قورئان شانازی بکەین بەردەوام بین هیچ کارێک لەسەر خۆمان قورس نەکەین من دیسان دەڵێم نمونەی خۆڕاگری خەڵکی غەزە سوپاس بۆ خوا قورئانە من شاهیدی چەند خانەوادەیەکم گوێ لێ بوو گوتی بەڵێ کارەساتەکان قورسە بەڵێ باڵەخانە هەبووە بە دانیشتووی 50 کەسەوە لە دوور و نزیکەوە بەسەر یەکدا دەڕمێ ئێستاش لە ژێر دار و بەردە جەنازە و لاشەکانیان دەرنەهێنراوە، بەڵام سوێند بەخوا کە منداڵەکانمان لە خۆمان نزیک دەکەینەوە و دەمانەوێت سۆز و عەتفێکیان نیشان ئەوان ورەی ئێمە بەرز دەکەنەوە، ئەوان دەڵێن ها دەتانەوێ بە شتێک نیگەرانی خۆتان دەرببڕن و خەم و پەرۆشی، سوێند بەخوا ئێمە لە خزمەتی قورئان وا پەروەردە بووین کە بمرین ناچینە ژێر ئەرز بەرز دەبینەوە خزمەتی خوای پەروەردگار دەچینە پلە بەرزەکانی بەهەشت، چەند خۆشە تۆ لەگەڵ معاناتێک ناخۆشیەک منداڵەکەت دڵنەوایی تۆ بکا، منداڵەکەت فێرە ئارامیت بکا. یەکێکی دیکە لەو خانەوادانە گوتی، وەڵڵاهی منداڵەکان ورەی ئێمە بەرز دەکەنەوە وەکو ئەوەی لەسەر زاری ئەوانەوە فریشتە و مەلایکەتەکان قسەمان لەگەڵ بکەن. ئێمە لە لە ڕۆژگارێکی وەکو ئەمڕۆ بوونی گرفت و کێشە و قەیران و ناخۆشی پێویستمان بەو جۆرە بیرکردنەوە قورئانیانە هەیە، پێویستمان بەو جۆلە جیلە خزمەتکارە قورئانیان هەیە. خوای پەروەردگار بەرەکەتی زیاتر بخاتە زانست و تەمەنی هەموو لایەک. کۆتا قسەشم ئەوەیە لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست، بەڕێزان، مژدە و بەشارەت دڵخۆشکەرمان 20 لە ستافی سەرپەرشتیارانی قورئان بەوەی کە دەروازە و دەرفەتی دیکە بەڕێوەیە بۆ کردنەوەی سوپاس بۆ خوا بەشێکی دیکەی قورئان بۆ وەرگرتنی گەنجەکان بەڵام دایک و باوکانی بەڕێز سوپاس بۆ خوا لەو بنکانەی حیکمە بەشی تایبەت بۆ بەتەمەنەکانیش هەیە ئێوەش ان شاء اللە لەو بەشانەدا ئەو فەزل و شانازیە بۆ خۆتان بەدەست بێنن تۆش لەو قۆناغەی تەمەنت ببەوە قوتابی قورئان وەرەوە ببە هاوکاری قورئان هەمووتان هەوڵدەن ناوتان لەو بنکانە تۆمار بکەن، ئەوەی کرا بە قوتابی، ئەوەی کرا بە دۆست و هاوڕێ، ئەوەی بۆی کرا بە یارمەتیدەر و پاڵنەری ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ و ئەگەر هەر جۆرێک لەو جۆرە دەرفەتانە لە شوێنی دوور و نزیکیش نەکرا، داوا بکە سوپاس بۆ خوا ئەو بنکانە کۆمەڵێک مامۆستای خۆبەخشی دیکەیان هەیە لە ماڵەکەی خۆت سوننەتەکەی پێغەمبەری خوا زیندوو بکەوە. ئەرقەمی کوڕی ئەرقەم ماڵەکەی خۆی پێغەمبەری خوا صلی یەکەم وێستگە بوو کە تێیدا سەحابەی پەروەردە کرد دەی داوا بکە بڵێ من هەفتەی لە گوندەکەی خۆم لە گەڕەکەکەی خۆم لە شارۆچکەکەی خۆم ئامادەمە منداڵی دراوسێ و جیران و عایلە و خانەوادەکانی خۆم کۆکەمەوە زەحمەت نەبی نوری حیکمە مامۆستایەکم بۆ بنێرن لە بەشی برایان برایان و لە بەشی خوشکان بۆ خوشکان بزانە بۆ دەنێرن یان نا تۆ ئیقامەی حوجەی خێر لەسەر ئەوان بکە ئەوانیش ئیقامەی حوجەی خێر بۆ تو دەکەن و وە خوای پەروەردگاریش بەرەکەتی سەرخستنی قورئان لەوەدایە ان تنصروا الله ینصرکم ویثبت اقدامکم ئەگەر ئێوە دینی خوا سەرخەن خوای پەروەردگار هەم سەرتان دەخا هەم بەرەکەت دەخاتە زانست و تەمەنتان هەم خۆڕاگریتان پێ دەبەخشی وەک ئەو خۆڕاگریە لە خەڵکی غەزە دەیبینین ئاخیر قسەم لە شاهیدی ئەوانەوە من دیسان دەڵێم دەڵێ سوێند بەخوا کە معانات و گرفتەکان هێندە قورسن بەڵام ئیحساس و هەستێک لە دڵمان وایە کەئەنەهو بەیانی ڕۆژی جەژنە و پێشوازی لە خۆشەویستان و ئازیزانمان دەکەین دیسان دەڵێم ئەوە بەرەکەتی قورئانە با ئێمە قورئان لە باوەشمان بگرین ئەگەر خۆشەویستی خاک و وڵات و نیشتیمان و کوردایەتی لە دڵماندا لاف و گەزافی بۆ لێدەدەین با لە خزمەتی قورئان بین تاکو ئەو مافانەی لە نەتەوەی کوردیش سەندراوەتەوە زۆرێک لە لە ئایدیای جیاواز داوای مافی کوردیان کرد هیچیان بۆ جێبەجێ نەکرا ئەوە ئەمڕۆ دانپێداهێنان بەوەدا دەکەن کە خەباتەکەمان هەڵە بووە و بە جۆرێکی دیکە ئامادەنە سازش بکەن لەسەر هەموو ئەو هەموو تەمەنە ئەو هەموو خوێنە ڕژا تۆ ئەمڕۆ بڵێ بڵێ من هەڵە بووم تۆ ئەمڕۆ بڵێ میکانیزمەکەم ئەگەر لە خزمەتی قورئان بوای هیچ ئەو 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 خوێنەش بە بەلاش نەدەڕژا و ئەو کاتەش بە فیڕۆ نەدەڕۆیشت دیسان خزمەتی قورئان شەرەفمەندی و شانازی دنیا و دواڕۆژی تێدایە، خوای پەروەردگار بەرەکەت بخاتە زانست و تەمەنی هەموو لایەک، هەمیشە سەربەرز بن، دڵخۆشین بەوەی لەو کۆمەڵگەی ئێمە جیلێک بەڕێوەیە ان شاء اللە پەروەردەی قورئانە و ئێمەش دەستمان هەبی لە پەروەردەکردنی ئەو جیلە، دایک و باوک تۆ باوک و دایکێکی جیاوازی ئەگەر بە جیاوازیەوە ان شاء اللە لە قۆناغەکانی تەمەنت و ماڵەکەت و خانەوادەکەت و ڕۆڵ و پێگەی خۆت بە کەم مەزانە بە هیچ شێوازێک ئێستا لە شوێنی خۆیەتی مشتجێنیش بۆ ئەو دایک و باوکانەی لە قۆناغێکی تەمەنیانەوە دەیانەوێت ببنە لەبەرکارانی قورئان، مژدێنی و بەشارەتتان لێبی دەبن بە خزمەتکاری قورئان. نموونەی چەندین دایک و باوکی نەخوێندەوار بە کۆمەڵێک گرفت کە لە جەستەیی و تەمەنیشەوە سەرقاڵ بوون، بەڵام بوون بە ئەهلی قورئان، خوای پەروەردگار سیحەتی بۆ گێڕانەوە، تەندروستی بۆ گێڕانەوە، بوون بە خزمەتکاری قورئان. کۆتا نموونە، نەمویست درێژەی پێ بدەم، بڕواتان هەبی نموونەیەکمان هەیە، کەسێکی بەتەمەن. لە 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 تەمەنێکی تەواو چوونە ناو تەمەنی هەڵکشاو بڕیاری دا لە ئاهەنگێکی قورئان ببێتە لەبەرکاری قورئان و خوای پەروەردگار ئامانجەکەی بۆ تەحقیق بوویە لەبەرکاری قورئان جگە لەوەش ماڵەکەی خۆی کردە وەقف ها نیەتێک بۆ خوا تەحقیقی کە خوای گەورە بۆ جێبەجێ دەکا لە لە گرانترین گەڕەکی هەولێر باشە ماڵەکەی خۆی کردە بنکەیەکی قورئان سوپاس بۆ خوا ئێستا چەندین بنکەیەکی دیکە لەو بنکە دروستکرا لەگەڵ یەک نیەت بۆ خوای پەروەردگار جێبەجێی کرد لە ئاهەنگێک بەشدار بوو کە بینی گەنجانێک خەڵاتی شایستەیان پێ دەدرێت کە لەبەرکاری قورئانن، گوتی خوایە تەوفیقم دەی ببم بە حافز قورئان، بوو بە حافز قورئان و بوو بە سەرۆک و سەرپەرشتیاری بنکەیەک و بنکەیەش چەند بنکەی دیکەی لێ بوونەوە. بە دووری مەزانە لەو دێهاتەی تۆ، لەو گوندەی تۆ، لەو شارۆچکەی تۆ، تۆ ببی بە بەڕێوەبەری بنکەیەکی قورئان، منداڵەکەی تۆ ببێ بە بنکەیەکی قورئان، شانازی و شەرەفمەندی دنیا و دواڕۆژە. اقول قولی هذا استغفر الله لي ولكم والسلام علیکم ورحمة الله وبرکاته.